هاوڕێیان چۆنن؟ هیوادارم زۆر زۆر باش بن. ئەم کچانەی من وتیان با ڤیدیۆیەک بکەین، چالنجێ بکەین ئەم جارە. نەختیشتمان ئۆردەر کردووە، خواردنی کۆری و ئەو شتانەمان ئۆردەر کردووە، یعنی زیاتر نودڵ و ئەو شتانەیە لە تیکتۆک ئۆردەرم کردووە. نەمزانی بوو بەڕاستی لە تیکتۆک شۆپ هەیە، ئێتی لەوێ ئۆردەرم کرد. شتەکانی زۆر خۆش دیارە. جا من خۆم هیوایەتم خواردنی ئاسیاتیە. باشە، ئێتر بابزانی تامیان چۆنە. بۆکسێکی ئاوامان وەرگرتووە، هەموو خواردنەکانیشی حەڵاڵن. باشە، ئێتر بزانی چییان چیایە. ئەمەمان هەڵ پچڕی، چونکە زۆر بەرەزەت بوو. هینا وەکو چی وایە؟ نقوڵە، نقوڵە ئاواینە لە ناو هینا. ئەها نقوڵە جێڵیەکان بە تامی چییە؟ ترێ. بە تامی ترێ. زۆر زۆر بەرەزەت. ئەمەمان تاقی کردەوە. ئێستا دیسانە تاقی شتێکینە لەبەر چاوتانە بۆ یەکێتان شان بێن. ئاواینەیە. هەندە چیترمان بکەیە. ئەمەشی چیایە؟ ئەمەیان هێنا ساوسە، ساوسێکی تونیشە. ئێتر نازانم ئایا بکەینە ناو نودڵەکەەوە یان نەکەین. بابزانی چۆنە بێ؟ چونکە دیارە تونە، ئەڵێ زۆر زۆر تونە. بابزانی ئەنجا ئەمەمان ئەمە یەکێک لە نودڵەکانە. ئەمە چیە؟ ئەمەیان بە تامی کەمچیشە. کەمچی نازانم بەخوا وەکو چی بەراوردی کەم. ئەتوانم بڵێم وەکو ترشات وایە، وەکو ترشاتی خۆمان وایە، یعنی تامەکەی ئاوایە، یعنی ترشاتی ئاسیاتیە. هەر چۆنێک بە تامی کەمچیە و تامی مریشکە و هینیشە. زۆر زۆر تووریشە. بازەی چی تری تیایە؟ ئەم درەنگەی تیایە بە تامی هین گواڤا، میوەی گواڤای تیایە. وازانم پارچە پارچە میوەشی تیایە یان جەڵیی تیایە. لەوانەیە خۆش بێ. خواردوومە پێشتر بە تامی تر خواردوومە. ئەم تامم نەخواردوو هەتا ئێستا. دوای تاقیکردنەوە ئەنجا ئەمەیان لەوانەیە زۆر زۆر بەلەزەت بێ. ئەمەشیان نودڵە بە تامی پەنیر. بەس ئەمیش نازانم نوسراوە هۆت چێکن. باوەڕ ناکەم زۆر زۆر تونە بێ. ئەمیش نوسراوە هۆت چێکن، بەڵام بە تامی کاربۆنارایە. هەر چۆنێک بێ ئەوە بۆی برش زانە. هە هەمووی حەڵاڵە. ئەنجا ئەمەشی تیایە. ئەمەیان ڕەسمەکەی جوانیش دیار نییە. ئەمەشیان تۆبۆکی پێ ئەڵێن. ئەمەش وەکو نودڵ وایە لە برنج دروستکراوە، بەڵام ئەستورە. زۆر زۆر خۆشە. تاقیم کردووەتەوانێ، بەس ئەم تامم تاقی نەکردووە هەتا ئێستا. ئەمە تامی چییە؟ ئەمیش ئەڵێ سپایسی. بەخوا هەر هەمووی سپایسی ڕەهیڵ. چی بکەین؟ وە هاوڕێیان ئەمەشی تیایە. ئەمەش بە تامی پەنیرە هەم دیسان. ئەمەیان بە تامی کاربۆنارایە. کاربۆنارا هێنا جا بڵێم چییە. ئەها هەن نوعی پاستا هەیە بە کاربۆنارا کرێ بە ساوسی سپی. ئەمە بە حساب تامی ئەوایە. هەر وەکو پەنیر و ئەوەیە. ئەمەشیان تامی پەنیرە. تازای فەقەکەیان چۆنە بێ؟ تەئکیدم زۆر زۆر خۆشە ئەمەیان. ئەمەشیان ئەمەشیان هەندی ساندانێکی زۆر زۆر تونە. ئەم جارە بە خواڵی ئەڵێمە دوو کڕە سپایسیە. واتە ئەمە زۆر زۆر سپایسی ترەوەک لەوەی تریان. ئەمەیان تامی کەم چییە؟ بەڵام ئەمە نەنووسراوە تامی چییە. ئەمەیان نەنووسراوە. ئەمە نووسراوە سپایسی. دا تێبینی ئێمە خۆمان زۆر حەزمان لە شتی تونە. من خۆم حەزم لە شتی تونە. ئەوانش حەزیان لێیەتی، بەڵام بابزانین ئەتوانین ئەمانە بخۆین، چونکە ئەڵێ زۆر زۆر سپایسیە، زۆر زۆر تونە. وابزانم بچم یەکی پەرداخی ئایش بێنم دایدێم. بابزانی بێ باسی حازریان کەین. هەمویان حازر کەم؟ هەمویان حازرەکەین. ئەمانە ئەتر بزانەکەین بۆ مان ئەخوێیان. واتە چوار دانەیە، چوار نودڵمان هەیە، دانەیەک لەمەمان هەیە. ئەمە ساوسەکەی بار ناکەم بەکاری بهێنین، چونکە ئەگەر خۆی ئەوانە سپایسی بێت و ئەوەش سپایسی، بەخوا بە کەڵک نایە. یان تانە تاقیکەنەوە؟ ئەتانە تاقیکەنەوە؟ بەڕاستکانە بە ئەمەتان پێپشانین، بە ئەمە تاقیکەینەوە. ئەمە خۆمان تاقیمان کردووە، چۆتە زێگزیمان کردووە، بەڵام با پشانی ئێوەی بین. ئاواینەیە، ئاواینەیە لە شکڵی دڵێکە. ئیتر جەڵیە، یعنی ها جەڵیە. ها فەلەک بۆنی خۆشە؟ ئاواینە دڵێکە. بۆنی زۆر زۆر خۆشە. تامیشی زۆر خۆشە. ڕێک تامی
هنا شربتي ميوي هنا بتامي تري طبعا على بتامي تري بلام ريك تامي هنا شربتي ميوجي خمان يا زور زور بلزتا بيو ناخوش انجا بعد رنكا كتعقيب كينواني پرداخت من هنا ابزانه فين خوشه بونی خوشه بونی خوشه زور خوشه آره ادی بومن تیه که داد رایی که اوائی بونی زور زور خوشه جاره تامن نکده پرچه میوی تیه و ازنن لچیه چیه لحینه چیه آه شربتی رانی ها بولای خومن رک لواتی آو پرچه میوی تیه بلی بخونم خوش نه؟ دهی فلک تو چه تاخی کرا؟ تازه خوشا تازه خوشا؟ I don't like the jelly با؟ خوش نبو؟ جلی نیه تیه میوه؟ I mean like fruit خورده؟ هده؟ خوشا؟ بری را دهی بفزنم لیش I like the drink and the jelly برس؟ ببی خوام بیش او تازه خوش بو اوکی یعنی نظرم تعمیه خوشه نیه یعنی زور شیرین نیه علیه هینه ازنان علیه چیه علیه شربتی شوتیه بلا شیرینش نیه نه ازم مولا چونی پیتم بلم شربت کش من تقیی کرو با امانه لبریم اینجا دادرائی لغی استکانه من هر هموی تن بو حاضرکم زور به آسانی من ایکم اتر باب زانه کن چونی بو مانه کده دی رایل بو من حاضرک پلیس باشه یک دو سه ریانا و راهیل بوی حاضر کردیم همی حاضره زور آسان درست من کرد بزی کلانیم تو طواو بلا هم ساوسه که من تیره کردم اوکی امان حاضره امان درست کرد بس افشان تنم آوائی نیا باور کن نیا بونه تونی دی یعنی از زور زور تونه اوکی بس بیسم شان تن بم اما آوائی نیا لبرنز درست کراوا نظام دیاره یا نه آوائی نیا لبرنج درست کرا من خوام پیشتر خواردم من زور زور خوشم بس وازم زور زور تونه آو بخوا ایتا هر چونک بیم هر یک و دو هینی لمانه لگلعه یکی کان فلیوره یعنی تامه امش یان هر تامه بس اترسم بس بیبری تون بیم یعنی اگر بیبری تون بی امی براسی تی نکم چون که امی بخوری براسی اوان هر تونه که معنی تر بحساب باشترن بس بخواه هموی تونم باب نکم یاد کام خواه مامی زور زور شونه ها؟ would you ask me cookie? yes بله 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 ها بری هموی تن بونی زور زور خوشم هر همیان بونیان خوشم کمچیه که بونی خوشم پنیرکه بونی خوشا بلا او ساوسی زور زور دیاره تونه نه زارم ایتر با تاقیم که نو او کن تن پیه او کن پیه پیش هموش دیه با اما تاقیب که نم زنی خوشا باشم چه بخوای؟ تاقیق رو تاقیق کنم زنم کنم بلتان از شما یک دانه یک دانه بخوابو نخو بزر تونه وي دام ها اليوم ابرجيتها يعني بهار كان زرت بو انا definitely not looking I'm gonna clean it باش علي تم تطاره كم باك مو بو يوسا سي بي انا من زرتون بو بلا منزل وانيت زرتون تبع امان لا برين با تاخي امان تركينا يعني ام دارس
سپایسی بون اما پنیر کار بو اما پنیر که اما کاربونارا که بزنید تقیقه نو بزنید خوشا My tongue is still spicy. Where's mine? Oh. I'm never gonna try Korean noodles. Later, later. نیخوی. صرتونه. صرت. بعد من تحقیقی نو. اما هیچ کم. کامه اند و من. اما کاربونارا که. This spicy. زور زور خوشم تمکی زور خوشم بس لحن لأخیره که اینجا لپرتونه بیم اگه اما تمی زور خوشم تمی هینه هم تمی سیر و اشتانه زور زور بلزت براسی بس براسی تونه رای گنمش تونه اتنی تقیی کنو تقیی مکنو تقیی مکنو بخواه زور تونه میخون ایو میخون باش Let's take a look at that. Yes, let's take a look at that. I just have one. Okay. One dana? Yes, because I'm too sick. Let's take a look at that. Yes, let's take a look at that. What's that dana? Because it's a lot of food. It's a bit. I'm going to put it in the water. خورگم تالا اولوتیشم بو ببلوعا It's a bit منی دوام زانی رهی دوام زانی دوام زانی یکیان ها تونی او اتریان توزه تونه و ها دوام زانی اوایا بلام نولا هر هموی زور زور تونه بعمیان تاقی کنو ما پنیرکی نشجرم براسی چوکا آیتر زور زور تونون بخوا ده I think I'll try Oh my god, it's still there. In my ears hurt. Did this one just super spicy too? Oh my god, I think I need to eat a water full of ice. This one is better. Aman bashtra. This one is better. Aman bashtra. Panireka bashtra. Yani her tuna, bahal tuna. La akhira tuna bim. Balam tami panireya zo khosha. Bide mi? One is a bit and one is not. زوری لیم خو، اول میخون، با خوازد تونه راهیل. میدونم چی بس سپایسی. اولش سپایسیه، بس زور زور نه، و کوانت نه. اتیلی خوی؟ That cause if it's a super spicy one. آها تو زیکی لیب خو. هن، اول تو زیکی لیب خو، اول تو زب خو. It's really not that bad. زور زور تونه. Not bad. اما نه بعد اما زود باشه. اما تحقیقی نه. اما به تامی کمچی کب و ها کوت مکوت شد و تشرتی که آسیتی و من خوردم پیشتر طبعا با هن یعنی تشرت که خویم خوردم و با نودلیش خوردم و باشه از. بس اما بعد زنی چونه؟ وی زور نه. زور کم بی زحمت. زنی کن زنه. چیه؟ اما زود زود چونه؟ Just a bit. Not a bit. Just a bit. Is spicy. No. Spicy. Is that the extra one? No, extra. Can you make kimchi? That's the extra. I'm a kimchi. کوکو پنیرکه و یعنی تونه نه هم تونیم، بس یک جار او تونه نی یعنی زیاده حتون بیم. براسی خوشیشم. بعد از یک تیلی بخوام. چه کاملا به حیاتی آن نودل نه خوام آنها عمر تونه، اما هر تونه کبو. بعد زنی اما تامی چیم؟ آه آه. آه آه. مامی، can I go away؟ بو. بو. آه آه. اینی مخوت آه. چه کام؟ Peeking a bit. Free Wi-Fi. Oh, God, yum. Drink a lot of water. I was so tuna. A champ or bula. Well, I was so tuna.
I was so وش من هر زور زور تون بوم لاتونيا زور زور تاو قرب ولا او دم همويا برجيتو وي ها بقى ما بخوين لقلي يس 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 اخوين بس هريا بزاني كين دم من توزي استراحت كا براسي تشالنج كي زور او باشن او زور زور تون بو من على كان هر نيان تواني دمي ديو من هر بيخون بلام زور زور تون بو دم هر هموي آساوا نازم دیار بیانه امانم همو سور بو توانیم هوریان هیوا دارم ویدیو کتام بدل بو بی براسی نصیحت یک تانگم میکرن براسی شانی اونیا چکر نخری نخری زو زو تونه جامن یک یکم هیوایتم تونیشم اول زو زو تونه ارالا زو زو تونه چیم؟ میکرن اول زور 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 تونه زور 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 تونه ای تو آخر قصتیم بله علی بله میکرن هیوا دارم ویدیو کتام بدل بو بی حتی اکو ویدیو کیتر و چالنج کیتر خواتن لگل خوافیز